بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. ئیمام نەوەوی کۆمەڵە کتێبی نووسیوە، هەموو کتێبەکانی بوونەتە مەنهەج لە هەموو جیهانی ئیسلامیە. شەرحی صحیحی موسلیمی نووسیوە بە ناوی المنهاج فی شەرحی صحیحی مسلم ابن حجاج. بۆتە مەنهەجێک لە هەموو جیهانی ئیسلامیە، منهاجی نووسیوە لە فیقها بۆتە مەنهەج لە جیهانە، ئەربەعینی نەوەوی نووسیوە لە حەدیثا بۆتە مەنهەج، ریاض الصالحین نووسیوە بۆ خوتەبا بۆتە مەنهەج. یەکێ لەو کتێبانەی کە نووسیوەتی کتێبی ئەذکارە. ئەذکار کتێبێکی زۆر نایابە، عولەما فەرموویانە بع الدار واشتری الاذکار، ئەگەر هیچت نەبوو ماڵەکەی خۆت بفرۆشە بەس کتێبێ لەم کتێبانە بکڕ. ئێمەش لە خزمەت ئەم کتێبە زۆر ژیانمان بەسەر بردووە تاوەکو 198 لاپەڕ لەم کتێبەمان خوێندووە. لە دوای ئەمەوە ئیمام یە چیمە کتابی ئەذکار دەست ئەکا بە بابەتی سەیر، یعنی نوێژەکان ئایا چه ذکرێکیان تیا ئەخوێنی، لە ڕۆژوە چە ذکرێ ئەخوێنی، لە زەکاتە، لە حەجە، وردە وردە بە بابی فقهی ئینجا ئەڕۆ. پێشتر بە مەوضوعات ئەڕۆشت، هەر لەو کاتەی کە لە خەو هەڵەسی چ ذیکرێ ئەخوێنی حەتا وەکو ئەو کاتەی ئینسان ئەمرێ، ئەخیر شتی جەنائیز بوو، هەر هەموو ذیکرەکانی باس کرد. ئێستێ تەسنیف بۆ کۆمەڵێ ذیکری تر ئەکا بەم شێوازە. یەکەم دانە لە ڕۆژی جومعەوە دەست پێ ئەکا، لە باسی نوێژەکانەوە دەست پێ ئەکا چێ سەر ڕۆژی جومعە و شەوی جومعە و دوعایانەی کە ئینسان تیای ئەکا. ئەفەرمێ یستحب ان یکثر فی یومها و لیلتها من قراءة القرآن، سوننەت وەهایە لە شەو ڕۆژی جومعە ئینسان خصوصیەت بدا بە شەو ڕۆژی جومعە لە خوێندنی قورئانی پیرۆز. ئەگەر تەنها یەک لاپەڕە قورئان ئەخوێنیتەوە لە غەیری شەو ڕۆژی جومعە، لە شەو ڕۆژی جومعە بیکەرە دووان، خصوصیەتی هەیە، تایبەتمەندی هەیە. ئەفەرمێ ذکری زۆر بکە، دوعای زۆر کە لە شەو ڕۆژی جومعە، سەڵەوات لە دیداری پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر بدە و لە ڕۆژەکەیا سورەتی کەهف بخوێنە. ئیمامی شافعی لە کتێبی ئوممە فەرموویەتی سورەتی کەهف کە ئەخوێنی لە ڕۆژەکەیا سوننەتە، لە شەوەکەشیا جارێتر بیخوێنیتەوە سوننەت، واتە دوو جار سوننەت. فەرموویەتی لە ڕۆژەکەیا سوننەت، واستحب قراءتها ایضا فی لیلە الجمعە، لە شەوی جومعەشا بیخوێنی، واتە دوو جار بیخوێنی، ئەوەندە گرنگی دراوە بە شەو ڕۆژی جومعە. لە صحیحی بوخاری و موسلیمە لە ئەبو هورەیرەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەیگێڕنەوە کە خۆشەویست صلی الله علیه وسلم فەرموویەتی، باسی ڕۆژی جومعەی کرد ڕۆژێکیان فەرموو فیه ساعة لا یوافقها عبد مسلم وهو قائم یصلی فیسأل الله تعالی شیئا الا اعطاه ایاه. فەرمووی سەعاتێک هەیە، کاتێک هەیە، سەعات مەبەستمان سەعاتی خۆمان نییە، ملاحەزەی ئەوە بکەن لە هەموو فەرمایشتەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم باسی ساعە کرا، یعنی زەمەنێک، وەقتێک، نەک ئەم سەعاتەی ئێمە مەسەلەن شەو ڕۆژێک 24 سەعاتە بۆ شێوازە مەبەستمان نە، کاتێک هەیە، وەقتێک هەیە لە شەو ڕۆژی جومعە خۆشەویست ئەفەرمێ هەر ئیماندارێ وەستابێ نوێژ بکا لەو کاتە هەرچی داواکە لە خوا ئیلا خوا پێ عەتاکە و دوعاکەی گیرا ئەبێ ڕەت نابێت، ئەوەندە گەورەیە. طبعا ئیمامی نەوەوی قسەیەکی کردووە لەسەر ئەمە، قسەکەی زۆر گەورەیە. ئەفەرمێ لە فەرمایشتی پێغەمبەرە هاتووە صلی الله علیه وسلم ئەو کەسەی نوێژەکە لە نوێژایە، ئەو کەسەی ئینتیظاری نوێژەکە هەر لە نوێژایە، ئەڵێ ئەو کاتە مەرج نییە تەنها ئەو کاتە بێ ئینسان لە ناو نوێژا بێ، ئەڵێ دەقی فەرمایشتەکە ئاوایە، بەڵام ئەگەر چاوەڕێی نوێژیشکە هەر شمولی ئەکا. ئەفەرمێ ئەم سەعاتە چ سەعاتێکە؟ عولەما زۆر قسەیان لەسەر کردووە. ئەفەرمێ لە مەجموعە شەرحی موهەذەب بە درێژی باسم کردووە، لەوێ هەموو ڕەئیەکانم باس کردووە. زۆرینەی سەحابە لەسەر ئەوەن لە دوای عەسری ڕۆژی جومعە ئیتر دوعاکان گیرا ئەبێ حتا وەکو ئێوارە. مەبەست لە قائما یصلیش ئەوەیە لەو کاتە ئینسان ئینتظاری نوێژی ئێوارە ئەکات و چی دوعا ئەکا هەر هەموو وەرگیراوە. ئەفەرمێ بەڵام بەناو حەدیثەکانا گەڕاوم ئەصحاب زۆرینە ئاوایان فەرمووە. فەرمووی حەدیثێکی صحیح هەیە، ئەم فەرمایشتە صحیحە ئەفەرمێ لە هەموویان صحیحترە و لە هەموویان بەهێزترە لە صحیح مسلمایە و تەحدیدی ئەو سەعات و کاتەمان بۆ ئەکا. ئەفەرمێ ئەو کاتە کەیە؟ هي ما بين أن يجلس الإمام إلى أن تقضى الصلاة. لەو کاتەی ئیمام ئەچێتە سەر مینبەر حەتا نوێژەکە تەواو ئەکات، لەو بەینە هەر دوعایە بکەی گیرایە. طبعا ئێمە سوننەتێکی فەرامۆشکراومان هەیە، سوننەتەکە ئەوەیە کە خەتیب ئەگەر باسی ئاگری کرد مەسەلەن تۆ ئەڵێ اللهم انی اعوذ بک من النار، باسی بەهەشتی کرد تۆ لەبەر خۆتەوە اللهم انی اسألک الجنە، ئەم دوعایانە لەبەر خۆتەوە ئەکەی. باسی مصیبەتی کرد اللهم نجنا من هذه المصیبە. باشە هەر یەکێک لەوانە بەردەوام ئەم دوعایانە تۆ کە گوێ لە خەتیب ئەگری دڵت لەگەڵ خەتیبا تێکەڵە هەر مەوزوعێکی باس کرد پەنا بگرە بەخوا ئەگەر خراپ بوو لەوە یا داوای کە لەخوا ئەگەر چاک بوو. باسی سیفەتێکی جوانە کە خوای ئەم سیفەتە جوان لە منا بچێنە داوای کە. ئەلەو کاتانە مۆسیمی گیرابوونی دوعاکانە ئەفەرمێ ئەسەحی ڕیوایەت کە بینی بێتم ئە ئەم ڕیوایەتەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم کاتەکەی تەحدید کردووە. سورەتی کەهف خوێندنی سەڵەوات زۆردان لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەمەندەی فەرمایش لەسەرە زۆر زۆرە باسی ناکەم بەڵام کۆمەڵێ دوعا باسەکەم فەرمایشتەکان ئەگەرچی ضعفێکیان تیایە بەڵام جارێک مەنهەجی ئیمامی نەوەویم باس کردووە لەوەی کە لە بابی تەرغیب و تەرهیبە لە باسی ئەو عیبادەتانەی کە پێچەوانەی شەریعەت نین کۆمەڵێ شروط هەیە بۆ وەرگرتنی حەدیسی ضعیف ئیمامی نەوەوی پێ وایە کە ئیشیان پێ ئەکرێ. ئەفەرمێ یەکێکیان لەوانە ئەنەس ئەفەرمێ هەر کەسێ بەرەبەیانی ڕۆژی جومعە بڵێ استغفر اللە الذی لا اله الا هو الحی القیوم واتوب الیه سێ جار ئەم دوعایە بڵێ ئەفەرمێ غفر اللە له ذنوبه ولو كانت مثل زبد البحر بە ئەندازی کەفی سەر دەریا بێ خوای گەورە لێ ئەبورێ لێ خۆشە بێ ئەگەر سێ جار ئەمە بڵێ. ئەبو هوڕێرە بۆمان ئەگێڕێتەوە لە فەرمایشتێکی ترە ئەفەرمێ ئەگەر چوویتە ناو مزگەوتەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دوعایەکی خوێندووە ئەفەرمێت تۆ شێوازی دوعاکەی ئیمام نەوەوی تۆزێ بگۆڕە بیخوێنە فەرموویەتی اللهم اجعلنی اوجه من توجه الیک خوایە لە هەموو کەس باشترم کە لەوانەی کە ڕووگەیان لە تۆوەیە وأقرب من تقرب إليك لە هەموویان لە خۆت زیاترم نزیک کەرەوە وأفضل من سألك ورغب إليك لە هەموو ئەوانە گەورەترم کە کە ئەیانەوێ بەرەو لای تۆ بێن. ئەفەرمێ ئیمام نەوەوی مینێکی بۆ زیاد کە من چونکە بۆ مەقامی پێغەمبەرانە عەلەیهم الصلاة والسلام ئەوەنە قوربیان لە خواوە بێ ئەفەرمێ تۆ بڵێ من ئەقرەبی خوایە گیان بمگێڕ لە یەکێک لەوانەی کە نزیکترینە لە تۆوە لە ئەفضەلترینە لە تۆ لە ئەوجەهترینە لە تۆ بمگێڕە بە یەکێک لەوانە یەعنی بڵێ اللهم اجعلنی من اوجه من توجه الیک من اقرب من تقرب الیک من افضل من سألک ورغب الیک. ئەم فەرمایشتەش بە هەمان چەشن ضعفێ لە سەنەدەکەیا هەیە ئەفەرمێ ئیمامی نەوەوی لەگەڵ بوونی ئەو ضعفەیە عەمەلی پێ ئەکرێ. فەرمایشتێکی تر ئەفەرمێ لە نوێژی بەیانی ڕۆژی جومعەیە چی بخوێنی؟ ئەفەرمێ بخوێنە لە لە ناو نوێژەکەیە سوڕەتی جومعە، سوڕەتی قاف، سوڕەتی اقترب للناس حسابهم والحاڵ کۆمەڵێ لەوانەی کە ڕیوایەتەکانیان لەسەر هاتووە ئیمام هەمویانی باس کردووە بە درێژی ئەفەرمێ لە کتێبەکانی ترا ئیشارەتم پێداوە بگەڕێەوە سەری. واذکروا اللە کثیرا لعلکم تفلحون لەمە فەرموویانە ئەو کەسەی کە دڵی غەمبارە بەچی غەمەکەی ئەڕوا؟ فەرموویان ئەگەر لە دوای نوێژەکانەوە لە دوای نوێژی جومعەوە ذکری زۆر کە ئیلا غەمەکەی ناو دڵی ڕۆشت نەماوە. بۆیە زۆر گرنگە ئینسان ذکری زۆر زۆر کە لە دوای نوێژی جومعەوە. ئەمانە کە باسی کردن لە بابی نوێژی جومعەیە کۆمەڵێ لە ئەذکارەکان بوون ئیمام نەوەوی باسی کردن دوای ئەچێتە باسی نوێژی جەژن و نوێژەکانی ترەوە. داوامە لە زاتی پاکی پەروەردگار ئەم فەرمایشتانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە باسمان کرد بیانکاتە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان، ئەم فەرمایشتەی لە خزمەتیانا بووین بیانکاتە ئەنیس و هاوەڵی ناو گۆڕەکانمان. یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت بە کەڕەمی خۆت لە ذاکرینی زۆر قبوڵمان کە یا اکرم الاکرمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە.